من نام سالار توفیق مصطفى لە تەمەنی 12 ساڵی و خەریکی پیشەیە لاجی سەرەتا لای جەنابی باوکم و فێری ئەمیشە بووم بۆ ماوەی 31 ساڵە بەردەوام لەگەڵ ئەمیشەیە زۆر لە ئیشەکەم رازیم لەبەرەوەی ئیشێکی حەڵاڵ و ڕێکوپێک و بەڕەنجی شانی خۆمان خۆش بژێوی ژیانە بین بەڕێوە کەسێش بەردەوام و ڕاستە ئیشەکە ناڕەحەتە بەڵام زۆر لێ رازیم سوپاس بۆ خۆ تقریبەوە 31 ساڵە میشە بەردەوام لەگەڵی و بەردەوامیشە بمینشاڵە ئێستا ببوو نێم شتە حازریانە و هەرزانترە ئیسفادەی نیە شتێکی بێکەڵکە فترەیەکە دووسە مانکارەکات و کابرا فرشتێکی ترێک ڕێپارچەیەکی ترێک ڕێ بەڵام ئێمە ئەمێنێتەوە دووسە ساڵ دەستکاری ناکە دوای یێنی تۆ ئیشی تیاکەین و ئەبێتەوە سەر لە نوێ تازە هابێتەوە ئیشەکە ئیشەکەمان ڕوولەکزیەوە بەرەونەمانیژە چێ لە بەرەوەی شت لە دەرەوەی وڵات یشتێکی بێفەڕێت کابرا لە بەرەوەی هەرزاناتیەوە ئاکڕێ بەڵام قەدیمیەکانەوەی کە زوو ئیشیان لامان کردووە زانکە ئیشێکی باشە و هەر بەردەوام هیوادار مەمیشە ڕوو لە زیاد بوونکە نەک نەمێنێ لە بەرەوەی خەڵکی سوادەی لێیەکە سەو لۆکاسلی خۆمان لۆکەی چاکە جاران لۆکەی شارە زور بوو لۆکەیەکی چاگەسە لە حەویجێ ژارەکرێ خەڵک هەم فەلای سوادیلیەکە هەر ئێمە و هەم هاوڵاتیانیش بەکارییان شتێکی چاکە ئەم ئیشێمە خەڵک بۆمانێ دۆ شەکو و پشتی و ئی ماڵانە یێنن بە کاراتۆ یێنن لای ئێمە ئێمەش بە جیازەکە شیەکەینەوە ئەمجا بەرگی بۆ درین و لۆکەکەی تیەکەین و بەدار ڕێکیەکەین و تەخەڵی لێین و تەسلیمی ساحێبی یەکەینەوە ئەمیشە ئێمە ڕوو لە تاوابوون ئێستا لە هەموو شاری سلێمانێتە نار پێنجشەژە لاجماویشەکە لە کۆتاییایە لە تاوابوونایە خەڵک تااقەتی لێنەماویشەکە کەس بوو کابرا بژێوی ژیانی دەرناکا بەهۆی ئەو شتێکە لە دەرەوەی لە سینۆمانەیە لە دەرەوەی عێراقەوەی هێنە ئەمیشە من چەند ساڵێکە خەریکم ئیشەڵا هەر بەردەوامە بم هەوڵێم کەسانی تر و مناڵەکانی خۆشم فێرکەم لە بەرەوی ئیسفادەی و نانم لێ خواردۆ سوپاس بۆ خوا موحتاج نەبووم تا ساتا مردن بەردەوامە بم ئینشاڵە